لەگەڵ پێشڕەویەکانی لەشکری عراق لە ئۆپراسیۆنەکانی مۆسڵ و ڕەقەشدا وەزیرانی بەرگری هاوپەیمانێتی نێونەتەوەیی دژی دەوڵەتی ئیسلامی جەخت لە گرنگی و بەردەوامی ئەم هاوپەیمانێتیە دەکەنەوە بۆ لەناوبردنی ئەم ڕێکخراوە تێرۆریستیە کە لە ناوچەکانی دەوروبەری مۆسڵ نەک هەر شەردەکا بەڵکو خەریکی دروستکردنی چەک و تەقەمەنیشە. لەگەڵ بەرەو پێشچوونەکانی لەشکری عراق لە ئۆپراسیۆنی مۆسڵدا هێزە ئاسایشیەکان چاودێری ناوچە ڕزگارکراوەکان دەکەن، هەرچەندە تێرۆریستانی دەوڵەتی ئیسلامی لە ڕاگەیاندنەکانیانەوە باز لەوە دەکەن یەکەکانی لەشکری عراق لەبەر بێتوانایی لە چەند ناوچەیەکی پێشتر ئازادکرابوون کشاونەتەوە. وەک دەبینیت بەناو هەموو ئەو گەڕەکانەدا دێن و دەچین کە ئازادکراون بۆ دڵنیاکردنەوەی دانیشتوان کە هێزە ئاسایشیەکان لە شوێنەکانی خۆیاندان و هەرچێکیش وتراوە لە سەرێمە تەنها درۆ و پرۆپاگەندەی دەوڵەتی ئیسلامی تێرۆریستە. ئەوە تا ئێمە لە هەموو جێیەکین و پلانیشمان هەن بۆ ئازادکردنی ناوچەکانی تری لای چەپی ڕووبارەکە. خاوبوونەوەی هێرشەکانی ئۆپەراسیۆنی مۆسڵ وەک سەرکردە لەشکریەکانی عراقی دەڵێن بەهۆی کەشوهەوای سارد و تاکتیکەکانی داعشەوەیە. هاوکات لەسەر ئاستی نێونەتەوەیی هێشتاش لە ناوبردنی دەوڵەتی ئیسلامی بە ئەرکی هەرەسەرەکی ناودێر دەکرێت نەکەن لە عراق و سووریادا بەڵکو لە هەموو جیهاندا. باسمان لە هەنگاوی گرنگ و بەرچاو کردووە تا بنرێن بۆ لە ناوبردنی داعش لە سەرانسەری جیهاندا، هەروەهاش بۆ ڕێگەگرتن لە هەموو جموجوڵیشی ئەم ڕێکخراوە تیرۆریستیە لە ڕێی کوشتنی سەرکردەکانیان و ڕێخەرانی هێرشەکانیانەوە و خاپوورکردنی بنکەکانیان و بڕینی سەرچاوەکانیان لە پێناو پاراستنی وڵاتەکانمان و گەلەکانماندا. لە کۆنفرانسەکەی لەندەندا کە تایبەت بوو بە بەرەنگاربوونەوەی داعش، وەزیری بەرگری ئەمریکا داوای لە بەڕێوەبەرایەتی نوێی وڵاتەکەی کرد تا بە گرنگیەوە لە هەوڵەکانی هاوپەیمانێتی دژە داعش بڕوانێت، وەک دەڵێت ئەم هاوپەیمانێتیە بۆ قۆناغی پاش داعشیش گرنگە. لێسادا لە ئەمریکا قۆناغی گواستنەوە لە حکومەتدا بەڕێوە دەچێت. وەک لەگەڵ وەزیرانی تری بەرگریدا باسم کردووە، ڕێنمایی من بۆ ئەو کەسەی جەم دەگرێتەوە ئەوەیە دەبێت ئەمریکا چالاکانە بەردەوام بێت لەم هاوپەیمانێتیدا تا شکستی تەواوەتی بە داعش دەهێنرێت، و دڵنیاشم لەوەی کە پێکەوە لەم هاوپەیمانێتیدا دەتوانین کۆتایی بە داعش بهێنین. لە کۆنفرانسە ڕۆژنامەوانی هاوبەشەکەشیاندا وەزیری بەرگری بەریتانیاش ستایشی هەوڵەکانی هاوپەیمانانی کرد بۆ لەناوبردنی داعش. داعش لە قۆناغی شکستدایە. لە عێراق لە سەدا دەی ناوچەکانی لەدەستداوە، زیاتر لە سەدا چلی ئەو ناوچانی لەدەستداوە کە لە سووریا داگیری کردبوون. ڕێگەکانی دڵاکێشانی خەڵکی نەماون، زیاتر لە 25,000 داعش کوژراون. لە ئێستادا کە قسە دەکەین هاوپەیمانان کۆمەکی هێزە ئازاکانی عێراقی و کورد دەکەن لە ئۆپەراسیۆنی ئازادکردنی مۆسڵدا. لە کۆبوونەوەی هەردوو وەزیردا لە لەندەن باسیش لە ڕەوشی سووریا کراوە لە پاشکەوتنی شاری حەڵەب، و هەروەهاش دوای دەستپێکردنی قۆناغی دووهەمی ئۆپراسیۆنی ڕزگارکردنی شاری ڕەققە، پایتەختی دیفاکتۆی دەوڵەتی ئیسلامی. وتوێژیشمان لەسەر ئۆپراسیۆنەکانی سووریاش کردەوە کە لە هەفتەی ڕابردوو قۆناغی دووهەمی ڕزگارکردنی ڕەققە دەستی پێکردووە، و هێزەکانی سووریا دیموکرات بەردەوامن لە پێشڕەوی لەگەڵ پشتیوانی فڕۆکە جەنگەکانی هاوپەیمانان. کەوتنی شاری حەڵەب نیشانەیە کە قەیرانی سووریا پێویستی بە چارەسەری سیاسیانە هەیە. بۆ مەبەستەش لەگەڵ ئۆپۆزیسیۆنی میانەڕە و نەتەوە یەکگرتووەکاندا بەردەوام دەبین بۆ دۆزینەوەی ئەو چارەسەریە. لەگەڵ پێشڕەوی عراقیەکان لە ئۆپەراسیۆنی مۆسڵدا نیگەرانی هاتوونەتە ئاراوە، بە تایبەتیش کە هەروە دێوشتی ترسناکی زیاتر لەسەر ئەم دەوڵەتە تێرۆریستی ئیسلامیە ئاشکرا دەبن، لەوانە دروستکردنی چەک و تەقەمەنی. پێویستە ئەومان لە یاد بێت لەلایەن ئەفسەرانی پێشووی لەشکر و دەستگا هەوڵگریەکانی عێراقەوە بەڕێوە دەبرێت. هەر بۆیە کە سەیری ئەم چەک و تەقمەنیانە دەکەیت، ڕۆژی دروستکردن و لۆگۆی داعشی لێدراون. دروستکردنی ئەم چەکانە لە مۆسڵ مایەی نیگەرانی زیاترن. راپۆرتەکانیان دەڵێن ماتریاڵەکان لە تورکیاوە بەدەست گەشتووە و دەتوانن هەزاران ڕۆکێت و خومپارە دروست بکەن، و پێش دەچێت ئەوانەی ئەم چەکانە دروست دەکەن توانایەکی بەرزیان هەبێت. ئەم شوێنانەی دروستکردنی چەک و تەقەمەنی لە ڕۆژاڵاتی مۆسڵ دۆزراونەتەوە، و پسپۆر بە دووری نازانن دەشێت لە ڕۆژاوای شارەکەدا شتی ترسناکتر و خراپتری دەوڵەتە ئیسلامیەکەی ئەبوبەکر البەغدادی ئاشکرا بن.